دەچینە تەبرێز لە ڕێگەی سکایپەوە قسەمان بۆکە. خوێندکارێکی کورد هەڵەیەکی زانستی لە کتێبێکی پزیشکی ئاشکرا ئەکات، ئەمە بێگومان کارێکی گرنگە. محەممەد حکمت ئێستا ڕاستەوخۆ خۆی ئەو خوێندکارێکە وەڵا پزیشکی دۆزیوەتەوە لە تەبرێزەوە ڕاستەوخۆ لەگەڵمانە. سڵاو، ئەم کاتت باش کاک محەممەد، دەستخۆشیت لەکەین. ئەو هەڵە زانستیە چی بوو دۆزیوتەتەوە؟ سڵاو و ڕێز بۆ هەموو لایەک، زۆر سپاس بۆ ستافە جوانەکەی ڕۆژێکی نوێ کە منیان میوانداری کردووە. زۆر زۆر خۆشحاڵ بووم، شەرەفمەند بووم بە میوانداری. ئەو هەڵەی من دۆزیومەتەوە لە بواری نەخۆشیەکانی خوێنایە لە باب بەشی یەکەمی کتێبی هاریسۆن کە لە کاتێکا باسی تەشخیسی یەکێک لە نەخۆشیەکان دەکات، یەکێک لە فەحسەکاندا دەڵێ زیاد و کەمییەکی تیایە، بەڵکو زیاد دەکات، بۆ نمونە لە reticulocyte لە maturation disorder کە هۆکارێکە بۆ کەم خوێنی، واتە بۆ نمونە کێشە لە دروستبوونی خڕۆکە سوورەکاندایە. دەڵێ یەکێک لە marker ەکان، واتە یەکێک لەو فەحسانەی کە بەکاری دێنین ئێمە بۆ ئەوەی approach کەین بە بابەتی کەم خوێنی، بابەتی reticulocyte ە. لەو paragraph ەیە کە وەکو پێشەکیەک وایە بۆ چوونە ناو بابەتەکە، دەڵێ reticulocyte زیاد دەکات لە کاتێکا ئێمە خۆمان کێشەمان لە دروستبوونی بنەڕەتی RBC یایە، واتە خڕۆکەی سوورایە، بۆیە reticulocyte دەبێت کەم کات. بە هێنانەوەی چەند بەڵگەیەک هەم لە خودی کتێبەکە هەم لە دەرەوەی بەڵگەکە هەم لە دەرەوەی کتێبەکە، من هەستام بە پەیوەندی کردن بە ستافی کتێبەکەوە و هەڵەکەم پێ ڕاگەیاندن. ئەوانش بە خۆشحاڵیەوە بە شێوازێکی زۆر positive انە وەڵامیان نامەوە کە هەڵدەسم بە چاکردنەوەی غەڵەتەکە. کاک محەممەد، دانیان نا بەوەی کە هەڵەیە. لای خۆمان وا بەوەیەکی هەڵەیەکیش بکە بڵێ هەڵەیە، هەڵێ وە خۆشم بیرم لێ کردبووەوە، بەس دەست خۆش بێ، ینی تۆزێ شتەکە بە کەمەگرێ. بەس ئەوان چۆن بوون؟ ینی وتیان دەست خۆش بێ، سپاس، چۆن بوو هەڵوێستیان؟ زۆر زۆر سپاسیان کردم، وەکو ئەوەی لە ئیمێڵەکە دەکەوت بوو لە وەڵامی کۆتاییە. کاتێک من ئیمێڵەکەم بۆ ناردن نزیکەی هەفتەیەکی پێشوو وەڵام دانەوەکەی، وەکو چۆن بڵێت وەکوی بەڕێزتان دەفەرموون من بێ ئەمەلیەک ڕووی تێکردم دەربارەی ئەوەی کە دان بنێن بە هەڵەکەیە یاخود نەینێن، وەکو خولای خۆمان بە ئاو. بەڵام سپاس بخوا دانیان نا بە هەڵەکەیان، وتیان زۆر زۆر سپاس دەکەین بۆ ئەو ئیمێڵەی کە ناردووتە ئێمەش. دکتۆر دان لۆنگۆ agrees with your correction، واتە موافقەتی دەربڕیوە لەگەڵ ڕاستکردنەوەکە تا بۆ ئێمە لە کتێبە ئۆنلاینەکەیە. وەک خۆتان دەزانن کتێبەکە بە ئۆنلاین بەدەستە بە بۆنەی تەکنەلۆژیاوە، لە کتێبە ئۆنلاینەکەی ڕاستی دەکەینەوە هەر ئێستا، لە چاپەکەی داهاتووشدا کە دەکاتە هاوینی ساڵی 2025 ڕاستی دەکەینەوە. بۆیە بەڵێ، دانیان نا بە هەڵەکەی، وەکو لای خۆمان بڵێن خۆشمانم زانی، بۆیە زۆر سپاس دەکەم بۆ ڕاستکردنەوە، بەڵام خۆمانەمان زانی، خۆمان ڕاستمانە کردەوە. باشە. دانیان نا بەوەی کە من دۆزیمەتەوە، ئەوە شەرەفمەندیە بوو بۆ من. دەست خۆش بە کارێکی گەورە و گرنگت کردووە. کاک محەممەد، ئەگەر ئەم هەڵەیە بەردەوام بوایە لە ڕووی پراکتیکیەوە چ یعنی هۆکار بوو بۆ چ گرفتێک، بۆ چ خەلەلێک، ئەگەر هەر بەم شێوازە ئەوها بەردەوام بووە؟ ئەم هەڵە لە وەکو خۆتان زان کتێبی هارسون کتێبێکی زۆر گەورەیە کە لە 4000 و نزیکەی 4200 لاپەڕە پێک هاتووە. بەشی یەکەمی ناوی cardinal manifestation ە. من حەزەکەم ڕوونکردنەوەی بەم لەسەرەوە. Cardinal manifestation بە واتایەکی کوردی پێناسەکەین وەکو چۆن ئەڵێت کۆمەڵە نیشانەیەک هەیە لە لەشی مرۆڤ ڕوویا، بۆ نمونە سەر ئێشە، پشتی ئێشە، بۆ نمونە کەم خوێنی، بۆ نمونە شتە باوەکان. ئەڵێ چۆن لە ڕێگەی ئەم نیشانە باوانەوە من approach کەم پێیان بۆی بگەم بە تەشخیسێکی قەتعی، بۆی نەخۆشەکە نەکەم عەزیەتێکی زۆرەوە کۆمەڵێک فەحس و فحوساتی زۆری بۆ داواکەم و هەزینەیەکی زۆری تەحمل کەم، وەکو چۆن ئەڵێت پارەیەکی زۆری تەحمل کەم، پارەیەکی زۆر تەحمل کەم بۆ ئەو نەخۆشە و کێشەی بۆ دروست. بۆیە ئەم هەڵەیە لە بەش یەکەمی کتێبەکەیە لە cardinal manifestation. Cardinal manifestation گرنگی ئەو بابەتەی هەیە کە قوتابیانی پزیشکی وەکو سەرەتایەک پێش ئەوەی بڕۆن بە تەواوی بە وردی بڕۆن ناو کتێبەکە ئەو بابەتانە خوێنن بۆ ئەوەی بگەن بە تەشخیسە قەتعیەکان. لێرە قوتابیەکی پزیشکی کە cardinal manifestation لە باری کەمخوێنیە ئەخوێنێت، لە بابەتی کەمخوێنیە ئەخوێنێت، سەیرەکە لە سەرەتاوە ئەڵێ reticulocyte زیاد دەکات. ئەمە یەکەم جارێتی کەم ئەخوێنێ، ئەم شتە ئەچێتە مێشکی، وەکو چۆن ئەڵێت ئەبێ بە بنەڕەتێک لە مێشکە. دواتر ئەچێ شەرحیەتەکان ئەخوێنێ، ئەڵێ کەمەکات. بۆیە لێرەیە قوتابی پزیشکی. جۆرە سەر لێ تێکچوونێک زۆر سەر لێ شێواویەکی ڕووتێکە کە متمانەی نەبێ بەو شتێک کە خوێندوێتی وە متمانەی نەبێ بە مێشکی خۆی کە قبوڵی ئەو شتەی وەرگرتووە. بۆ؟ چونکە ڕوانینێکی زۆر زۆر پیرۆزەیە بۆ کتێبە پزیشکەکان یا بۆ هەر کتێب بە عام. کاتێک کتێبێکی زانستی کە لەلایەن لیژنەیەکی زانستی ئاوا موعتەبەرەوە دانرێت ڕوانینێکی زۆر پیرۆزی هەیە، ئەڵێن تەواو ڕاستە هیچ غەڵەتێکی تیا نییە. بۆیە ئەم قوتابییە بەو شێوازە وەریەگرێت، ئەکەونە مناقەشە لەگەڵ برادەرەکانیان، ئەو ئەڵێت reticulocyte زیاد دەکات، ئەم ئەڵێت کەم ئەکات، لێرەوە کێشەیەکی فێربوون دروست دەبێت. کێشەیەکی تەواو گشتی لە باری تەندروستیا دروست نابێت، بەڵکو لە بابەتی فێربوونی تەندروستیا دروست دەبێت لەلایەن قوتابیانی پزیشکیەوە. ئێمەش کە ئەم هەڵەمان ڕاست کردەوە، ڕێگریمان لەم بابەتە کرد کە کێشە بۆ قوتابیان دروست بێت، سەرلێشێواوی یەک دروست بێت و ڕوویان تێکات. دەست خۆش بێ. ئەی هاوڕێکانت چیان و دوایی دەستخۆشیان لێ کردی تیان کارێکی باشی کردووە ئەمە و چۆن دۆزیوەتەوە ئەم کتێبە 4000 لاپەڕەیە و چۆن خوێندۆتەوە؟ کتێبە 4000 لاپەڕەیەکە وەکو وتم من بەشە ئیختیساسەکەی خۆم بە تایبەتی cardinal manifestation مطالعەم کردووە و بەشەکانی ترا کە پەیوەندی بە منەوە چون کتێبێکە وەکو لە ڕاپۆرتەکەشا باسمان کرد لە قوتابی پزیشکیەوە تاوەکو پڕۆفیسۆرێک لەم کتێبە توانێت سوود وەرگری ئێمەش بە پێی سوودی خۆمان وەرەگرین ئەمە ڕوونکردنەوەیەکی سەرەتا هاوڕێکانیشم نازانم من چ وەسفێکیان بکەم هەم هاوڕێیانی تەبرێز ئەو گروپەی لەگەڵمان هەم هاوڕێیانی کوردستان بەڕاستی پشتیوانێکی زۆر زۆر سەرەکیم بوون لەم بابەتە کە من هەواڵەیەم دۆزیەوە پێم ڕاگەیاندن هاندەرێکی سەرەکی بوون لەو بابەتەیە کە من ئاوا بڵاوی کەمەوە و بە میدیاکاندا باسی کەم کە بڵێم من ئەم هەڵەیەم دۆزیوەتەوە بۆ چونکە ئەوە شانازی کردنێکە هەم بۆ خۆم هەم بۆ ئەوان هەم بۆ هەموو کەسێک بۆ کۆی پزیشکی پزیشکانی کوردستان و قوتابیانی پزیشکی و متمانەیەکی سەرەکیە متمانەیەکی سەرەکیە گەڕێتەوە بۆ کۆی پرۆسەی تەندروستی لە کوردستان. ئەمساڵ قۆناغی چەنی کاک محەممەد؟ ببورە؟ ئەمساڵ قۆناغی چەنەمی؟ ئەمساڵ قۆناغی پێنجەمم. پێنجەمی. بەڵێ. دەستخۆشیت لێکەین. بێگومان شانازی بە کارەکانی خوێندکارانی وەکو ئێوە ئەکەین کارێکی گەورەتان ئەنجام داوە دەستان خۆش بێ. ماندوو نەبن، بە هیوای بەردەوامی و ئاوها بە چاو و بیرێکی وردەوە بڕواننە پرۆگرامەکان، بڕواننە هەموو ئەو بابەتانەی کە لە دەوروبەرتان هەیە، یەنی ئەوەی تۆ کردوتە کارێکی گەورە و گرنگە، دەست خۆش بێ، ماندوو نەبی، سەرکەوتوو بی.